بابەتێکی زۆر ورد و هەستیارە بە تایبەتی ئەمەش تووشی گەنجە بێت جاری وایە ئەوەندە عەلاقە لەگەڵ هاوڕێیەک یا دروستەکە ئیتر خۆی نامێنێ بێت ئەو رزم هەیە بە ناوی بابەتی خۆشەویستی و عشق و ئۆش بخۆی تەوەرێکی دیکەیە جاری وایە لەو مۆزوعەیە بەڵام ڕەتێکا تۆ پیوە ئەوەندە خۆی ونەکە ئیتر خۆی نییە ڕۆڵی ئەوە گێڕێ ئەکا کە تۆ دەبێ خۆت بی تۆ نابێ ئەوانی دیکە بی من خۆم من ئاسۆم ئیتر من کۆمەڵێ سنورم هەیە کۆمەڵێ گەمەبادی ئەم هەیە لەسەر ئەمانە ئەڕۆم نابێ پەیوەندی مانای خۆتوانەوە بێ نابێ مرۆڤ لە پەیوەندی ئاو کو پەپولەوابێ بە دوو بە چوار دەوری چرایە بتوێتەوە مرۆڤ پێویستە لە پەیوەندی ئاو کو هەنگ وابێت هەنگ چۆن مامان لەگەڵ گوڵاکە ئەگەر ئەم قسەیە ڕاست بێ بەڕاستی فن پێم وایە پەیوەندی دوازار بەرژەوەندیە من بەهۆی بەرژەوەندیەوە لەگەڵ تۆم مەرز نیە بەرژەوەندیەکە پارە بێ ئەکرێ بەرژەوەندیەکە مەعنەوی بێ ئەکرێ بەرژەوەندیەکە خوا لە خۆ ڕازی کردن بێ بەس دوازار بابەتەکە بەرژەوەندیە ناکرێ مرۆڤ لە پەیوەندیە لەگەڵ بەرامبەر بەرژەوەندی خۆی لەدەست بدا ئا بەرژەوەندی چیە لەوەی کە ئینسان عەلاقەی لەگەڵ باوک و دایکیا باش بێ کوراوە زیاتر بەرژەوەندی تیا ئاسوودەی دەروونی تیانیە ئەی ڕازیکردنی خوای تیانیە ئەی شەخسیەتی بەرزی تیانیە ئەی پاراستنی ڕەوشجوانی تیانیە کەواتە خاڵێکی زۆر زۆر گرنگەوەیە عەیب نییە ئینسان لەبەر بەرژەوەندی لەبەر مەسلحەت هەندێک بە مانە نەرێنیەکەی مانە ئەرێنیەکەی لەبەر مەسلحەت لەگەڵ خەڵکە عەلاقەی هەبێ قیچەکە یعنی من علاقم هەیە لەگەڵ ئێستا من هاو پیشەکانم کاکە مەسلحەتم هەیە لەگەڵان ئیش بەیەکە واکین بەیانی من لەو ئیشە نەمان بچمە ئیشێکی تر ئیتر ئەمان لەوەی بمانگ و دوومانگ ئیش نەبینم یعنی ئێسکە ئێستا هەموو ڕۆژێک دایان بینم ئاساییە عنسور ڕەگەزی بەرژەوەندی باشە ئاساییە لە عەلاقەیە هەبێ و ڕەنگە ئەگەر ئینسان وریابێ بەرژەوەندی دنیا و قیامەتی لە عەلاقەکانیان بپارێزێ ئەمە ڕێگر بێ لە خۆوەنکردن میکانیزمێکی باشە کاکە تۆ ناکرێ خۆتون بکەی خۆ دەبێ شەخسێتی خۆت بمێنێتەوە زۆری لەو کەسانی فەقیرە قوربەسەر بوون کورە پەنان بۆ شتی دیکە بردووە پەنان بۆ شتی خراپ بردووە هۆکارەکەوی خۆی نەماوە ئیتر بڕیار بەدەستی خۆی نییە بڕیار بەدەستی شتیڕۆچووە بۆ شێوازە کە خۆی کۆنتۆلی لەدەستداوە کاگاسۆ ئامان چی بێ لە پەیوەندی ئینگ زۆر کات ئێمە لە بابەتی سیمینارە بابەتی قسەکردن بابەتی ئەو کاتانی کە مداخەلەی دروستەکەین کا کار پەیوەندی پەیوەندی باشە ئامانجی چی بێت زۆر کامە لۆتی پرسیارێ بێ ئێستا گەنجێ بەتای پرسێ من چیم لە پەیوەندی دەسەکێ و ئامانجم چی بێ لە پەیوەندیەکەم کاکە ئێمە زۆر زۆر درێژی نەکەینەوە ئێمە موسڵمانین هەر بەڕاستی یعنی پێویست ناکە من قسەی باق و بریق و ئەوانە بکەم تۆ گەنجێکی کوردی موسڵمانی ئامانجی دروستبوونی مرۆڤ لە ڕوانگەی ئیسلامەوە عیبادەت و پەرستشە خوا ئەفەرمێ وەما خەلەقتو الجین والئینس ئیلا لیەعبودون ئینس و جینم دروست نەکردووە تەنیا وە پەرستش نەبێ خۆ پەرستش تەنیا ڕۆژ و نوێژ و خەڵک بەوە تێگە نانا پەرستش بەڕای تەواوی موفەسیرین یا زۆرینی موفەسیرین کە فەرموو ئیلا لیەعبودون ئەم بەرنامەیە پەرستشە قسەی باش بۆ خەڵکی پەرستشە لەگەڵ خەڵکە ڕەوشتە جوان بێ پەرستشە بەڕاستی نان بخۆر نان بخۆ بەنێتی باش نان بخۆ پەرستشە بخەوە پەرستشە بەنێتی باشە خەوم بۆی بەیانی هەستم بۆ ئیشی تازە بکەم پەیوەندی باشت لەگەڵ خەڵکە بێ پەرستشە کەواتە بۆچی ئێمە باس کرد چی بکە ئامانجی سەرەکی هەبوونی ئێمە عیبادەتە کەواتە بێگومانە بێ ئامانجی سەرەکی پەیوەندیەکانی شەر عیبادەت بێ هەر خوا لە خۆ ڕازی کردن بێ بەدەستهێنانی باشت بێ ئەمە وەکو مەرحەلەیەکی قیامەتی لە مەرحەلەی دنیاییشە ئامانجی سەرەکی لە پەیوەندیا بێ ئاسوودەیی بێ مرتاحی بێ دەروونت ئاسوودە بێ کاکە برادەرێک تێ هەموو ڕۆژ شەڕەکەن بێکەوە دەکۆڵی لێبە دەوازی لێبێنە دەبێکەوە ناگونجێن مەیکەنەوە مۆزوعانانی کە بەیەکەوە ناگونجێن چەند دۆست و برادرم هەیە ئێستا شەر برادەر من لە فەیسبوک لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک برادرم نییە هەر برادرم عینە دۆستایەتیمانە لە فەیسبوک برادەر نین فرێند نین بۆچی بۆچون مان جیاوازە من نەزانم لە فەیسبوک برادە بین تێکەچێ وەزەحمان نانا کاکە تۆ برای بەڕێزی من کۆمێنت هەشتێ بکەلەدوورەوە سلام علیکە سلام پێویست ناکە عەلاقە خۆمان تێک برێن کاکە دوو ئامانجی سەرەکی ئەکرێ لە پەیوەندیا بپارێزرێ یەک خوا لە خۆ ڕازیکردن لە تەواوی پەیوەندیەکانە تەواوی پەیوەندیەکان هەر پەیوەندیەک لە پێناوی خوا لە خۆ ڕازیکردنانە بێ پەیوەندیەکی یعنی خراپ مفلیسە یعنی تۆ هیچت نەکردووە هیچ دوو مرۆڤ بۆ ئاسوودەی دەروونی خۆی یعنی تۆ لەگەڵ کەسێکا کە ئەزانی ناتکرێ ناتگونجێ بەیەکەوە دەروونیەن مرتاح نابی وازی لێ دێنم کە شتێکی نۆرمەڵیشە یعنی شتێکی موباحە ئێمە دوعایەکمان هەیە کە لە قورئانا هاتووە ربنا ئاتینا فی الدنیا حەسەنە دواتر فرمێوە فی الئاخیرەتی حەسەنە وەقینا عەذاب النار